ئیمساڵ ئەوەی ڕاستویە خەلە ئیمساڵ بەخوا توڕە هاتە فەوتیە خەلە زەرد بوو خەلە وەکو نەخۆش وایە خەلە ئەوەی ڕاستویە بەخوا ئیتر وەکو ساڵان نیە. وەڵای چاوبازێ هەیە وەڵای قەلاسی هەیە خەلە ئیمساڵ دەغای زۆرە سون و کێسەڵیش هەیە ئەرە وەڵا ئیتر ئەوەی ڕاستویە خەلەکەی ئیمساڵ زۆر بارانەکە ئەوەنە لێیدا خەلە باش نییە خەلە ئیمساڵ وەکو ساڵان نییە وەڵا گەنم ئەرە بەخوا گەنم زەرد بووە گەنم ئەوەی ڕاستویە فەوتیا خەلە خەلەی وا هەیە هەر تەواو کابرا وازی لێ هاوردگە بووەتە ژێر دەغاو. بەهۆی ئەوەی کەوا بارانێکی زۆر باریوە لە دە ئەمساڵ بەهۆی هەموو بارانە زۆرەوە کە باریوە ئەمساڵ گەنمی شارەزوور هیچ بڕێشتێکی نییە بەهۆی ئەوەی کەوا چییە خەرتەلەیە چاوبازەیە ئەمجا سنووکی سەڵیش پیا بووە زەرێکی زۆری بۆ فەلاح هەیە ئێمە وەکو فەلاحێ چەند ساڵە فەلاحەت وانە هیچ ساڵە بەقەد ئیمساڵ زەرەرمان پێ نەگەیشتووە. بەهۆی بارانبارینەوە کە بەهۆی ئەوەی کەوا نەهێشتووە دەرمان بکەین دەرمانی قەلاس دەرمانی چاوبازە خەرتەلە ئەوانە بەهۆی ئەوەی کەوا نەهێڵاوە ئەمساڵ دەشتی شارەزوور هیچ بڕێشتێکی نییە ئەگەر بیشی بێ ئەوە نییە کە چاوەڕوانی بیت و فەلاح زەرەرێکی زۆر ئەکات. نسبەتی باران بارین ئیمساڵ نسبەتێکی زۆر باران باریوە بە تایبەتی لە سنووری شارەزوورە بە پێی ئەو کەشناسیەی کە ئێمە هەمانە ئیستا کێنە لە سی یانزە وەرمان گرتووە جیازەکەمان گرتووە تا ئیستا تێنە 1028 ملیم و پوینت نۆ باران باریوە لە سنوورەکەی ئێمە تەمان ئەم باران بارینە ڕێژەیەکی زۆرە بە ئیستاکێ بۆ ئیمساڵ بە نسبەت ئیشی جوتیاری و فەلاحەتەوە زەرەرێکی زۆر تەمان بڵێ زەرەری بووە بۆ نسبەتی گەنم و جۆ لەبەر ئەوەی کۆمەڵی حەشەرات ئیستا حالیان هەیە بەهۆی زۆری بارانبار وەکو حەشەرەی سن مێرووی سن ئیستا هەیە لەناو گەنما زۆر بەچاک بەدی ئەکرێت مەسەلەی ژەنگیش ژەنگ داوێتی لە گەنمەکان کۆمەڵێک ژەنگ و کۆمەڵێک نەخۆشی لەناو گەنما هەیە ئیستا کێنە بەنیسبەت بژاریشەوە کۆمەڵێک بژار هەیە کەوا کاتی خۆی فەلاح تەمان دەرمانی بژاری کردووە بەڵام ئەم دەرمانەی کە ئەکرێت ئەبێ بە شێوەیەکی جیهازی ئەچێتە بژارەکە ئەکوژێت تەمان بنسبەتی بارانبارینەکە تەئسیری لێ کردووە ئیستا حالیەن بژارەکان هەمی زۆر دروست بۆ تۆ و سەری گەنمەکانی گرتووە و زەرەری لە جوتیاریش داوە بۆ شێواز. بەو ڕێژە باشە نەوەڵا وەکو ساڵان ئیمساڵ هیچ باش نییە بەڵام بەعزێ شوێن کە کابرا توانیویەتی خزمەتی زیاتری کردوە هەیە دووجار دووبارە دەرمانی کردۆتۆ دەرمانی بژاری کردووە تەمان تۆزێک باشترە بەڵام ئیتر بە نیسبەتێکی عام بە شێوەی گشتی بڵێین تەئسیری لەسەر گەنم بووە بەڵێ نسبەی دەرمانەکەمان کەمە بڵێن سەد لیتر دەرمانیان داوە پێمان بۆ ئەو حەشەرە کە لەناوی بەرین. وەری سنووری گەنمی ئێمە تەقریبەن 74 هەزار دۆنم زەوی بەراو دیەمان بە زیاد و. تاخیر بۆ بەرە وەڵا احتمالیە تەسیری بێ خۆی ساڵان لە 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 25 سێ بۆ بۆ پێنجی چوار خەڵک سەروەری ئیشی خۆی بە کاملی ئەبەست تەبعەن شت هەتا هەرەش بێ چاکە بۆ احتمالیە بۆ بەرگرتن تۆزێ فەرق کات بەر کەمتر با تا ئەوەی زیاتر هەڵی کەمتر هەڵی پێچێت هەتا زوو بیکەی زوو بەر زۆر هەڵە پێچی وەڵا ئەمە زۆر ئەمە هەم لە لە ڕووی ئاودان و ئیسراحەتی بۆ مەسەلەن بژار هەم ئیسراحەتی بژارەکەی کەمترە زووتر لە ئاو دەرەچێ ئمجا هەم نیشی زۆر ڕژنیشی زۆرە. کاری خۆمان ئەکەین و بە دوانی بە ڕۆژگەوان و ئێین ئەم کارە ئەکەین و لەخوا بەزیا بێ هیچ پێویستیمان بە کەس نییە. ڕۆژانە بە 20 هەزار وەختی وا هەیە بە 10 هەزار وەختی وا هەیە بە 15 هەزار لەبەر نەبوونی کارەکەین لەبەر میسا مانگی ڕەمەزان وەختی وایە بۆمان نەکرێ وەختی وایە لەبەر مانگی ڕەمەزان بۆمان ناکرێ ئەگەر تاق بە تاق بێ باشە بۆ ئێمە. وەختی وایە تر بە 10 هەزار ئیش ئەکەین بە تاق ئەگەر تا ئێوارە بە 20 هەزار ئیش ئەکەین. ئارە وەڵا شان بە شانی پیاویشم کردووە ئەچم بۆ کنگر و ئەچم بۆ هەموو ئیشێ ئەچم بۆ ڕێواس و ئەچم بۆ مەنتیقەی ئێران بۆ ئیش و مەجبوورم. سەوزەواتەوە ئەمساڵ دواکەوتووە لە لە چاندنی بەهۆی ئەوەی کەوا ڕێژەیەکی بارانی زۆر لە سنووری بەڕێوەبەرایەتی کشتوکاڵی سەیسادق باریوە بەهۆی ئەوەوە چاندنی سەوزەوات هەر هەموویان بەروبوومە سەوزەواتەکان دواکەوتووە کە چونکە جوتیار هەڵسێ بە چاککردن و کێڵانی ئەرزەکەی و ئامادەکردنی بۆ چاندنی لەم کاتەدا ئێستەیشی لەگەڵ تا ئەم حەدەی کەوا ئێستە ئێمە قسەی تیا ئەکەین. زوربەی زۆری ئەو شەتڵانە دانەچێنراوە. ئێمە لەم کاتەدا سەردانمان کردووە چوونەتە ناو کێڵگەکانەوە و پرسیار ئەو شەتڵانەیش کە ئامادە کرابوون پێشتر لە شوێن لە ئەحوازی لایلۆنا جوتیار خۆی لەسەر شێوازێکی بۆی پێشکەوتووتر بێ شەتڵی ئامادە کرد چاوەڕێی ئەوەیە کرد کە زوو بچێتە ناو کێڵگەکانەوە شەتڵەکانی دابنێ ئەو شەتڵانەی بۆ نەگوێزرا و ئەرزەکەی بۆ ئامادە نەکرا ڕەنگە شەتڵەکەیشی گەورە بوو هەم دووبارە شەتڵی تری داناوەتەوە ئامادەی کردبێتەوە. ئێستەیش ئەو لە بەردەوامن لەوەی کەوا فرسەتیان دەست کەوێت بۆ تێڵانی ئەرزەکان. ئێمە بەرهەمی و سەوزەواتمان دواکەوتووە، بەروبووم کەم ئەکات، سەوزەواتمان دواکەوتووە، بۆ نموونە ساڵی پار لەم حەدا بەتایبەتی، چاندنی تە شووتی پێش کەوتبوو من ئەچومە ناو کێڵگەکانەوە شو ئەو بێست ئەو کێڵگانەی کە شووتی بوون سەوز بوو بوون بە بەرچاو کەوتبوون لە هەڵاڵە و گوڵ بڕێکی تێپەڕی بوو بەڵام ئەمساڵ تا ئێستا لە ئامادەکاریایە بۆ کردنیان.